پارەکان کۆبووە. سەبارەت با کۆبنەوەکەش پارێزگار و سەرۆکی لیژنەی ئەمنی کەرکووک ڕایگەیاند لە کۆبنەوەکەدا پێداویستیەکانی هێزی پێشمەرگە و دۆخی کەرکووک چاوتوێکران، ئەمە وێڕای مامەڵەکردن لەگەڵ ئاوارەکان و شایستە داراییەکانی کەرکووک کە لەلایەن بەغداوە ڕەوانە ناکرێن. لە سەردانەکەیدا بۆ شاری کەرکووک مەسعود بارزانی سەرۆکی هەرێمی کوردستان لەگەڵ پارێزگاری کەرکووک و لێبساوی میحوەرەکان و فەرماندەکانی هێزی پێشمەرگەی کوردستان کۆبووە. لەبارەی ناوەڕۆکی کۆبوونەوەکەش دکتۆر نەجمەتی کەریم، پارێزگار و سەرۆکی لیژنەی ئەمنی کەرکووک ڕایگەیاند پێویستیەکانی هێزی پێشمەرگە و دۆخی کەرکووک تاوتوێکراوە، ئەمە وێڕای مامەڵەکردن لەگەڵ ئاوارەکان و ئەو مستەحەقاتانەی کەرکووک کە لەلایەن بەغداوە ڕەوانە ناکرێن. سەرۆکی هەرێم سەردانەکەی هۆی سەرەکی ئەوە بوو ئاگاداری وەزعی پێشمەرگە بێ پیرۆزبایی لە هێزی پێشمەرگە بکا بوو ئەو سەرکەوتنانەی کە بەدەست هات لەم ڕۆژانەی ئەخیریدا، و هەروەها پێداویستی پێشمەرگە لە ڕووی چەک و لە ڕووی تەقەمەنی و لە ڕۆی ئەو پێداویستیانە سەردانێکی زۆر باش بوو، کاتێکی باشی لەگەڵ فەرماندەکانی هێزی پێشمەرگە بردەسەر و ئێمە سوپاسێکین بۆ ئەو سەردان. ئێمە بە تەفسیل باسی ئەوە نەبوو چونکە مەوزوعەکە سەردانی پێشمەرگە و فەرماندای پێشمەرگە بوو، بەڵام باسی ناوشارمان کرد، باسی بوونی 500 هزار زیاتر ئاوارەمان کرد و چۆن یارمەتیان بدرێ، باسی ئەومان کرد کە کەرکووک بودجەی براوە جگە لە موچەی فەرمانبەران و تێگەیشتێکی باشیان هەبوو. ئەمینداری گشتی وەزارەتی پێشمەرگەی کوردستانی شاماژی بۆ کرد لە کۆبوونەوە فراوانەکەدا وێڕای باسکردنی پڕکردنەوەی پێداویستیەکان هاوکات. باسی زیاتر هەمانگی لە نێوان هێزەکانی پێشمەرگە کراوە لە پێناو زیاتر پاراستنی کەرکووک. زیاترین باسی بابەتی چۆنێتی پاراستنی شاری کەرکووک، چۆنێتی پشتیوانیکردنی خەڵکی کەرکووک بە گشتی بۆ هێزەکانی پێشمەرگە و هێزەکانی پاراستنی هەرێم، چۆنەتی هەماهەنگی لە نێوان هێزەکانی پێشمەرگە بۆ ئەوەی کە بتوانن کەرکووک بپارێزن. زیاترین باسکردن دەربارەی هەلومەرجی سەربازی بوو، دەربارەی هەلومەرجی بەپێی زانیاریەکانی کەناڵی کەرکووک وێڕای دەستخۆشی لە هێزەکانی پێشمەرگە و بەدواداچوونی پێداویستیەکانی هێزەکان تەوەرێکی دیکەی کۆبوونەوەکەی سەرۆکی هەرێم و سەرۆکی لیژنەی ئەمنی کەرکووک و فەرماندەکانی هێزی پێشمەرگەی کوردستان باسکردن بووە لە چارەنووسی پارێزگاکە. لەو بارێشەوە سەرۆکی هەرێم ڕایگەیاندووە چارەنووسی کەرکووک خەڵکەکەی یەکلایی دەکاتەوە و پێویستیشە مافی کەمەنەتەوەیەکان بپارێزرێت. دەریا کامەران، کەناڵی ئاسمانی کەرکووک. مەلا بەختیار لە پرسیاری دەستەی کارگێڕی مەکتەبی